زیاتری ئمە بایکۆتە سنووریە مێرشکاوە هەوڵەکانی خوێندن ئاسایی بوونەتەوە مامۆستایانم خوێندکاران بەڕاستی کێشەکانمان زۆر زۆر ئێمە خۆپەروەردە جارە پێش هەموو شتی ئێمە خۆکۆکردنەوە لە دوای شەش بۆ حەوت مانگدا بڕان لە خوێندن و لە قوتابخانە ئاسان نیە دووبارە گەڕانەوە بەڵام لەگەڵ ئەوەی شاهەنگاوی باشمان بڕیوە کێشەی سەرەکی ئێمە کە هەمان بێ کێشەی مامۆستایە بەتایبەتی کەمی مامۆسا لە اختصاصە زانستیەکان وەکو فیزیا کیمیا بایۆلۆجی هەروەها خراپی بەشی زۆری بیناکانمان ئێمە زاد لە 10 بۆ 12 بینامان هەیە بەڕاستی یعنی هیچ سیفەتێکی داوامکردنی تیان نیە ئەمانی تیان نیە بۆ داوامکردن بۆی خوێندکار تیا داوامکە ئەو مامۆستایانی کە لە دەرەوەی شار دێن ئێمە بە ناچاری تەنسیبیان بکەین بۆ شارەکان خۆیان لەبەرەوەی مووچەکان تەنها بە شیکرێ هاتووچۆیانەکە ئەمە بۆشایەکی زۆری بۆ دروستکردین لە کەوی مامۆستا